دیمەنی ئاوی دەربەندی ڕانیە، بەڵام لە دوو کاتی جیاوازدا وێنەیەک گزارش لە کەمبوونەوەی ئاوی دەریاچەکە و دیمەنی دووەمیش کامێژوەکەی بۆ چەند ساڵی ڕابردوو دەگەڕێتەوە پەیامێکی پێچەوانەی دیمەنی یەکەم دەبەخشێت. بە مەبەستی بەسەربردنی کاتێکی خۆش ئیبراهیم و هاوڕێکانی سەردانی دەربەندەکەیان کردووە، وەکو خۆی دەڵێت بینینی دابەزینی ئاستی ئاوی دەریاچەکە نیگەرانی کردووە و پێی وایە حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان کەمتەرخەمن لە ڕوبەڕووبوونەوەی وشکە ساڵی و پاراستنی سامانی ئاو. ئێمە چەند هاوڕێیەکین هەر لە ڕانیەوە هاتوین بۆ دەربەندی ڕانیە و کە هاتوون کاتێکی خۆش بەسەربەرین، بەس وەک ئێستا دەبین برادران هەمووی خەمۆکی و دڵتەنجی پێوە دیارەکە دەبینێت ئەم ناوچەیە گەشتیاریە کە لە چەند ساڵانی ڕابردوودا شوێنێکی گەشتیاری بووە. بۆ غەمبار بوون کە ئێستا ئاوەکە ڕوو لە وشک بوونە و دەبینن ئاوەکە بە ڕێژەیەکی زۆر کە پێشتر 100 بوو بێ ئێستا بۆ 105 ڕێژەکەی زۆر کەم بۆ تۆ ئاوەکە. وەڵاهی حکوومەت کەم تەرخیمێکی 100 هەیە کە دەبێ حکوومەت بۆ ئەوەی بێت بەنداوەک دروست بکات، بەنداوەکی لێرە زۆر بۆ بەنداوەکی زۆر باش دەبێت کە دەبینی ناوچی شاخاوی هەیە بۆ بەنداو گونجاوە. زۆر کەم دەکات، هەر زۆر ساڵک قەتی 100 ساڵ نەبووە، زۆر کەمە ئەو ساڵ یەک چۆڕە هەر یەک تۆزە قەت وانە بووە، هەر ئەوەندە باریکە زەلام دەپڕێتەوە بە پێ. شارەزایەکی ئاو و ژینگەش دەڵێت تاکە چارەسەر بۆ گلدانەوەی ئاو تەنیا دروستکردنی بەنداوە. دەژڵێت ئەگەر بە زووترین کات بیر لە دروستکردنی بەنداو نەکرێتەوە مەترسی لا وشکبوونی ئاوی دەربەندی ڕانیە دەکرێت. بۆ نمونە زەی بچووک کە لە سەرچاوەکەی لە ئێرانەوەیە لە کوردستانی گەورەیە لە ئێرانەوە دێت لە ناوچەی سوغاڵو و سەردەشتوانە، ئەمە بۆتە هۆکارێکی ئەم سەردەم و ڕۆژگارە بۆتە هۆکارێکەوەی کەەوە بەگشتی ئاوکەم بێتەوە. حکوومەتی هەرێمیش پێویستە بەڕاستی پێویستە زۆر گرنگی بە بەنداو بدە. من هەموو جارە وتومە ئەو دەژیڵێمەوە بەنداو ئەوڕۆ تۆ ینی چارەسەری تۆ بەس بەنداوە. ئەگەر جاران ئێمە وڵاتان بەنداویان دروست دەکرد بۆ گلدانەوەی ئاوی ڕووبارەکان بوو، بەڵام ئێمە ئەو سەردەمە نەماوە، ینی ئەو ڕۆژگارە ئەبێ لەمە دوای ئێمە ئاو گلدەینەوە ئاوی باران گلدەینەوە. دەربەندی ڕانیە جگەلەوەی شوێنێکی گەشتیاریە و دیمەنێکی سروشتی جوانی هەیە، لە ڕابردوودا سەرچاوەیەکی باشی بژێوی ژیانی کاسبکاران و جوتیاران و ڕاوچیانی ماسی بووە لە سنوورەکەدا. لە دەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.